29 سال پێش ئێستا هاوڵاتیانی شاری سلێمانی لەگەڵ ناوچە کوردیەکانی تری باکووری عێراق دژی ڕژێمی ئەو کاتەی عێراق راپەڕین کە دواتر بووە هەنگاوێک بۆ دروستکردنی هەرێمێکی نیمچە سەربەخۆ. ئەو هاوڵاتیانی کە تەمەنێکیان گوزەراندو و بەشداری راپەڕین بوون ڕۆژانی پێش راپەڕین بە ڕۆژانێکی سەخت وێنە ئەکەن و سوپاسگوزارن لەوەی ئێستا بە ئازادی ئەتوانن بژین. ئەم راپەڕینە ژیانێکی گۆڕیندە وەکو تاریخ لە ناو قفەسا بەرلایگەی بەریەیت ئاوە ماگات زۆر ژیانێکی خۆشە ئێستا ڕابێرین لە چاوی پێش 91 ژیانمان نەبوو بەڕاستی دەربارەی حوریەتمان نەبوو نەماتوانی قسە بکەین نەماتوانی سێ گەنج بوون پێکەوە نەماتوانی بگەڕین لە بابا. چینێکی گەنجانی راپەڕین بە دەستکەوتێک ئەبینن و داواکارن لەلایەنە سیاسیەکان چەشنی سەردەمی راپەڕین یەک بگرن لە پێناو تێپەڕاندنی قەیرانەکان لە باکووری عێراق لەژێر ستەمدارترین لەژێر چاوسێنەرترین ڕژێمدا بتوانی ئەوە چی خۆسەر کیانەشی نیمچە خۆسەری بەدی بهێنی بێگومان دەستکەوتە چینەتەوەی زۆر گرنگە. ئامان جێمە ئەوەیە کە حزبەکان دووبارەیەکتری بگنەوە ئەم قۆناقی ئەس دژواری کەستێتیان تێپەڕێنین بێتە هۆی ئەوەی کە ئەم ڕۆژە ناخۆشە کە لە میوەری ملەتی کوردستان ناوی بلانی کەمە تۆز ئەگەر لە بیریشمانە چێتەوە تۆزە سارەش بێت و ئاهێکی سەر بێتە بەدلی کوردە. لەلایەکی ترەوە هەندێکی تر پێیان وایە کە راپەڕین سوودێکی ئەوتۆی بۆ خەڵک نەبووە بەڵکو تەنها چینێکی باڵادەست لێی سوودمەند بووە. وەکو ئەوەی بەشداریم لە راپەڕین نەکردووە خۆمەست گێڕانەوەی ئەو چیرۆک و ئەو بەسەراتە کە خەڵک راپەڕین کرد بۆ ئەوەی کە ئاوات و خەونەکانی یا مافەکانی بە دەستەبەر بکات ڕاستی بە داخەوە وا دەرنەشوو لەبەرەوەی تەنها کۆکردنەوەی سامان و سەرەتی ئەم وڵاتە بوو بۆ هەندێ کەس و دەوڵەمەندبوونی خۆیان. لە ساڵی 1991 کوردانی ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان دژی زوڵم و زۆری ڕژێمی ئەو کاتی عێراق راپەڕین و توانیان ناوچە کوردیەکان بخەنە ژێر کۆنتڕۆڵی خۆیانەوە. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، سلێمانی.